خاوننامەی کوردی بەشی پا بینینی پێ چیە لە خەودا؟ پێ، پا، لاق ئیبن سیرین دەڵێ ئەگەر چاوکە کاورێک خەوی بینی کە لاقەکانی شل ببوون تووشی شەلەل بووە نیشاونەی زیادبوونی بیرو باوەڕەکەیەتی بە ئاوین ئەگەر بینی قاوچەکانی بە گوری سوپەت بەسترا بوو واتە لە لاویەن کەسێکەوە قازەنجی پێدەگات ئەگەر قاوچی نەبوو یان لە دەستی دابوو بە دار و داورشەق داورشەقە دەڕۆشت بە ڕێگاودا واتە متماونەی بە کەسێکە کە ئەو کەسە وەفای بۆ نییە ئەگەر کەسێکی بەردەستی حاکم و فەرمانڕەواوی ناوچەکەی خەوی بینی کە هەردوو لاقی براونەتەوە واتە لە کاورەکەی لاو دەدرێت و ماڵ و سامانەکەی بەفیڕۆ دەچێت ئەگەر بینی بی پێکاونی ئاسنین واتە سەروەت و سامانی زیاد دەبێت ئەگەر بینی لاقەکانی زیوین و زاخاوی و ئاڵتوونە هەمان واتاوی سەرەوەی هەیە ئەگەر قاوچەکانی بە کۆت و بەندەوە بوو واتە زیاونێکی پێدەگات ئەگەر بینی قاوچەکانی بەستوونێکەوە بەسراونەتەوە ئەواو لێکداونەوەی ئەم جۆرە خەوە باشترە ئەگەر قاوچی کەوتبووە داوێکەوە یان کەوتبووە ناو شوێنێکەوە واتە بە ئەندازەی ئەوەی کە قاوچەکەی لەناو ئەو شوێنەدا و گیری کردووە دەکەوێتە ناو فێڵ و تەڵەیەکەوە ئەگەر لاقەکانی خزاویە نێو شوێنێک یان چاڵ و قورتێکەوە واتە لە کاورەکانی دین و دنیایدا پێش ناوکەوێت و نابزوێ یان کەسێک قسەیەکی خراپی پێژێ و ئەویش دڵی لێ دەڕەنجێ ئەگەر بینی قاوچەکانی بەسەر بەرزە وڵاوخەوە دەبزواوند واتە دواوین ئیش و کاورێک کە ئاواوتی بۆ دەخوازێ هەمان کاوری بۆ دەبێت ئیبراهیمی کرمانی دەڵێ هەردوو لاق بە پێ لێکداونەوە نیشاونەی دایک و بابە و هەر کەمو کورتیەک و لاوازیەکی لە قاوچەکانی دا بەدی کرد هەمان واتاوی هەیە ئەگەر دیتی لاقی زۆری هەن واتە گەشتێک دەکات ئەگەر بینەری خەوەکە دەروێش و هەژاور بوو دەوڵەمەند دەبێت و بینینی بەرپێ خۆت جواونی پیاو بەدەستهێناونی سەروەت و سامان و ئەو خواپەرستیەیە کە کردوویەتی جابری مەغریبی دەڵێ ئەگەر بینی لاقەکانی وەکو لاقی وشتر یان مانگا و چێل واویە واتە ماڵ و سامانی زیاد دەبێت ئەگەر بینی قاوچەکانی وەکو هی ئەسپ یان گوێدرێژ واویە واتە هێز و پێز و پلە و پاویەی زیاد دەبێت ئەگەر بینی پێکاونی وەکو هی دڕەندەکان واویە واتە شتێکی حرامی دەست دەکەوێت ئەگەر قاوچەکانی وەکو چنگی باڵندەکان وابوو لە خەونیدا واتە هێزی دەستهێناونی بژێوی ژیانی زۆر دەبێت و بەسەر دوژمندا سەر دەکەوێت دانیال پێغەمبەر دەفەرمێ ئەگەر کەسێک بینی لاقێکی براوەتەوە یان شکاوە واتە نیوەی سەروەت و سامانەکەی لەدەست دەدات یانیش خۆی دەمرێت هەروەها لێک دەرەوانی خەو دەڵێن ئەگەر کەسێک هەردوو لاقی بە براوەی یان بە شکاوی بینی واتە دەچێت بۆ گەشت ئەگەر قاوچەکانی ئاسنین یان مسین بوو واتە تەمەنی درێژ دەبێت و سەروەت و سامانەکەشی دەمێنێتەوە ئەگەر قاوچەکانی لە شیشە و مینا و ئاوێنە بوو واتە تەمەنی زوو بەسەر دەچێت و سەروەت و سامانەکەشی دەمێنێتەوە چونکە شیشە و مینا و نیشاونەی بەردەوامی و مانەوەی هێز نییە ئەگەر بینی قاوچەکانی شل بوون و تووشی دەرد و نەخۆشیەک بوون نیشاونەی سستی و لاوازی حاڵ و دۆخی ئەو کەسەیە بەرامبەر هەر شتێکی خێر یان شەڕ بێت
که داوای دکاتو خوازیاریتی امام جعفری صادق دفرمی بینینی قاش لخودا حوت واتای هیا یکم بجیوی دوم تمن سیم هولدان چوارم خواستی مال و سامان پنجم هیز ششم گشت کردن حوتم جن هر وها لاقی کتراو با ایش لخودا خمو مینتیا.